هاوڕێیانم کاتتان باش، ئەو کاتتان باش. ببورن. چۆن هاوڕێیان؟ هاوڕێیان ئەو کاتتان باش. ئەو کاتتان باش. چەندە قسە و باس لەسەر ڕەوشی زیندانیە سیاسیەکان دەکەین. ئێستاکە هەندە قسە و باس لەسەر زیندانیە سیاسیەکان دەکەین. بەخێر بێن. ببورن هاوڕێیان کە من نە چات دەخوێنمەوە نە پێم دەکرێت زوو زوو بەخێراتن. سڵاوی ڕێز و خۆشەویستی بۆ ئێوە. بەس ئەتا لەو پەیجەشم ئەکاونتەشم بڵاو دەکەمەوە هاوڕێیان. هاوڕێیانم کاتتان باش. ببورن ئەو بە دەرجی ئیسکەم لێرە. دنیایەک ڕێز و خۆشەویستی بۆ ئێوە هاوڕێیان. دنیایەک ڕێز و هاوڕێیان ئێستا دەست پێ دەکەین هەندە قسە و باس لەسەر دوایین گۆڕانکاری. ببورن ئەمن کە پێم نەکرا ساعت 7 حاڵەتێک دروست بوو لە دەرەوەی ئیرادەی من بوو. کێشە نییە هاوڕێیانە و کاتتان باش. ڕەوشەکە باشە، ڕەوشەکە باشە. یعنی ئەو شکستەی ئەو جارەی دبلۆماسی و سیاسی هاوڕێیان خۆشژیان، دنیایەک ڕێز و خۆشەویستی هاوڕێیان بۆ ئێوە، دنیایەک ڕێز و خۆشەویستی بۆ ئێوە. ببورن، دنیایەک ڕێز و خۆشەویستی هاوڕێیان. ئەمە ینی لای من کەی ئەوە بوو دەتوانم قسە بکەم. بەڕاست ساعت 7 پێم نەکرا، داوای لێبوردن دووبارە دەکەمەوە کە لەسەر ئەوەی خۆم نەبووم. بەڵام ڕەوشەکە زۆر باش. ئێستا شێخ ئەدهەم بارزانیش هاتە خەت. هاوڕێیان هەموو بۆ بەرەی ئازادیخواز. کافر لێی نەقەومێ، کافر لێت نەقەومێ مەسرور بارزانی، ماڵی مەلم مەسعود بارزانی. هەرچی تەسفیە حیساباتی خۆشی هەیە هاوڕێیان لە ڕێی مەوە دەکاتن. یانی ئەوە بەشەکی ململانێی خۆیانە ئیتر، بەس هەر باشە بۆ ئێمە. هەمووی ئەنەرخی دەدا وەکو ئەو بەیاننامەی نێچیرڤان بارزانی. هەر بۆ زانیاریتان هاوڕێیان، من هەندێ زانیاریتان پێ دەڵێم بەس لە پێناوی ئەومە بزان ئاگامان لێیانە. بڕوا بکەن ئەو نێچیرڤانیە لە دوو شوێن گوتبی کورە ئەوە گەلەک مەهزەلەیە. ئەگە بڕوام پێ دەکەن وتبووی ئەوە مەهزەلەیە، مەهزەلە ئەوەی لە دادگا ڕوویدایە. حەقت لە نووسین نەبی. ئەوە قسەی مەسرور نێچیرە، نێچیرڤان. ئەگەر ئەمن ڕاست ناکەم بڵێ ڕاست ناکە. کورەوە مەهزەلەیە، مەهزەلە ڕوویدایە. هەرچەندە بەخۆش لەو شەریفتر نەبووی، بەڵام بۆ ئێمە باشە. و بۆ زانیاریتان ئەمریکیەکان لەگەر ئەوانە هەموو قسەیان کردیە، بەڵام یعنی لەگە نێچیری قسەیان کردیە. ئەوە یەکێک لەو هۆکارانەیە نێچیر هەوڵ دەدا ئینقازی عائیلەی بارزانی بکە لەوەی کە لەو ملهوڕیەی واز بینن. یعنی قسەک ئەو شەیتانترە لەو نوقتانەوە. ئەگەنا با پێتان بڵێم هاوڕێیان، ماڵی مەسعود بارزانی ئەنگۆ بەس سەیری ئەوەی بکەن، یعنی ئەوە نییە بڵێ وەڵایی تەسلیم نابن ناگۆڕێن و بەشە چ. بڕوا بکە کاکە ئەو هێمن هەورامی و مەجموعەیە لە چاردەوروبەری، یعنی ئەوە بی چاردەوروبەری هەموو مەسئولێک کۆمەڵێک کەسی بودەڵا درۆزن تێیدایە. ئەوانە ڕاپۆرت بەرز دەکەنەوە، درۆ دەکەن و قیادەی پارتی و یەکێتی و بە گۆڕانیشەوە دایم و سەعاتجێلە و هیچ پوچانە ڕادەگرن. حەزیان لەوانەیە مەدح و سەنایان کەن، کاک مەسرور تۆ قائیدەکی گەورەی و خەڵک لەگەڵمانە و وایە وایە، تەعەن هەمووش درۆیە. ئەوانەش بەشەکن لەوەی چکو مەسرور بۆ زانیاریت خۆ نایەت تەعقیبی ورد وردی هەموو شتەکان بکە. ڕاپۆرتە ئاخیر ڕاپۆرت دەگاتە کنەوی ئەو بڕیار دەدا. بۆ زانیاری لە ئەلف لۆیای مەسرور بارزانی بڕیاردار. بڕوا بکەن یەک ژورنالیست دەگیرێ مەسرورە، یەک کەس دەکوژرێ مەسرور بارزانی. ها بۆ زانیاریتان من ئەوە بەرپرسم لەو شتەیە، بەس ڕاپۆرتی لۆ ڕەفع دەکرێ، ئەو ڕاپۆرتانە ئەو بڕیار دەدا. بۆیە ئەمریکیەکان لەگەر مێتی قسەیان کردیە کە نیگەرانن، بەڵام بزانن هاوڕێیان بزانن ئەو نیگەرانیە، ئەو جموجۆڵە، ئەو توڕەییە هەمووی بەروبوومی خەباتی ئێوەیە، بەروبوومی ئەو ناڕەزایەتیانەیە، درێژەی پێبدەن، لەوەتی لە دوای ڕیفراندۆم هیچ پرۆتستۆیەک بە ئاستی پرۆتستۆی ئێستا پارتی تەنگاو نەکردیە. ئەوە دەبینن یەعنی هەموو خەبەر بوویتە ئەوە، هەموو شوێنێک بوویتە ئەو مەوزوعە، هەرچی هەڵدەستێتەوە کارتی سیاسیە، هەموو حزبەکان جەماوەرەکانیان بەگڕیە خستیە، ئەوە بۆ ئێمە باشە یەعنی بەڕاستی، بەڵام جێی گلەییە یەعنی قوباد عەمرت نەمینێ لە بەڕیتانیا گەورە بووی تو ویژدانت وەرە مقارەنەی گوتارەکەی خۆت و گوتارەکەی نێچیری بکە بزانە چەند سەرزلی، نازانم لۆ ئەوەندە بە حیزایەتی شت دەنووسی. یەعنی لەوەندە بێ غیرەتی بێ غیرەت داوەشێی گوایە لە بەریتانیا گەورە بووە و مەدەنیە و ئەوەیە بۆ خۆت باش دەزانی ئەوە مەهزەلەیە ئەو بەیاننامە حیزە چیە دەرت کرد لە پشتەوە جموجۆڵە من دژم و ناڕەزیمە و نازانم چ فشە کەر وەکی فیلەکەی خاوش کەوت دەچێ بەردەم مەسروری ملحیس. یعنی عەیبە عەیب لە بۆتان هەندە شت وەکو عزت نەفس. بەهەرحاڵ هاوڕێیان بڕوا بکەن هیچ سەفارەت و قونسڵیەک هیچ وڵاتەک من یەک هەفتە بوو عەریزەم تەقدیمی نامەم لە بۆ وەزارەتی خارجەی ناردبوو دوێنێ وتیان بابە لە خزمەت داینا لە خزمەت داینا یەعنی ئەو فشارانە ئەو کاردانەوانە تەئسیری لە هەموو شتەک دەکردیە هەموو شوێنەک بڕۆ هەموو کەسەک ئاگادارە ناڕازیە ئەگەر ئیرادەی ئێوە نەبی بە بڕوا بکەن لە سە جادەی لە سە جادەی خەڵک بکوژرێ سەفارەی ئەمریکی قسە ناکە ڕاپۆرت نادا ها چکو ئەوانە حەزیان لە ئیستقرارە بۆ زانیاریتان حەزیان لە هێمنیە حەزیان لە ئەوە نییە دوو ئەوانە لەوێن دەرن ئەگەر ئەگەر ئەو هەموو ڕووداوە دە بە هیچ قسەی نەکەن ئیدی لۆ لەوێن دەرن بۆیە زەختی ئێوەیە ئەو زەختانە بەردەوام بکەن هاوڕێیان ئەو زەختانە بەردەوام بکەن لەسەر پارتی و خودی مەسرور بارزانی وەهمەکی هەیە وەهم بڕوا بکە هەر بە عام ماڵی بارزانی شتەکیان هەیە کە شتەکیان گرت دەڵێن ئیڵە جێبەجێی دەکەن ئەگەتر سیاسەتی کەری دێزەش بی مەسەن لە سەردەشت دیتمان لە کەمالی سید قادر دیتمان لە ویداد حوسێنی دیتمان، کورە لە ڕیفراندۆم دیتمان، یەعنی لە 31ی ئاب دیتمان، لە هەمووی ئەوی بیانەوێت دەیکەن، بەڵام لە زۆر دۆسیەش دۆڕان، لە زۆر دۆسیەش هاوڕێیان ئەوانە دۆڕان، یەعنی ئەوەی سەردەشت ڕاستە تیرۆرت کرد، بەس دەزانی چ ئەنرخێکی دا بە خەڵک، چ گۆڕانکاریەکی دروست کرد؟ ڕاستە تۆ ئێستا پێنج کەست شەش ساڵ زیندانی کردیەوە بۆ ماوەیەکی کاتی بادینانت ئەوە کرد بەس بزانە چت لێ قەومایە لە سەت شوێنەوە هەموویت ئەوە بڕوا بکەن هاوڕێیان دەسەڵاتی کوردی یەعنی ئێستا وەزعی زۆر خراپە. حەتتا بڵێی خراپە لەبەرئەوەی پەڕلەمانیان ئیفلیج کرد ئەوە دووەم تەجروبەی دادگاشیان ئیفلیج پێ کرد دادگاشیان ئیفلیج پێ کرد هیچی نەهێشت نموزەجەک نموزەجێکی هەرە قێزەوەن مەگەر محەمەد بن سەلمانی ئال سعود کە کردی ئەویش کاکە وەڵی بەم بەدەیان ملیار دۆلاری دا ئەو ترامپەی خۆ هەموومان ئاگامان لێ بوو ئەجی ئەو ڕۆکە ئەو ڕۆکە خۆ ڕێیان زۆر خۆشە و خەبەرە موخابەراتی ئەمریکی بەیاننامەکی لەسەر محەمەد بن سەلمان دەرکردیە دەرێ قاتلی خاشقجیە یەکەم شت یەعنی هەموو پارەکەی مەفعولی چەند ئەوەیەک ڕۆژ علم بە ملیارا دۆلاری دا وتی دەرێ قاتلە ئەمە تەعامل لەگەر بابی دەکەین لە گەوی ناکرێ قاتلە یعنی ئەوا لە ئەمریکا وەک سەدامی وەک سەدامی کوێ هەڵەبجەی لە 88 ژێدەرن و توێک گەورەیان کرد لێتە گەورە دەکرێ مەسرور تۆ بە خۆت بە دەستی خۆت بەڵگە دەدەیە دەست خۆت سوک و ئەوە کرد یعنی بڕوا بکەن ئەو تەجروبەی بادینان لە هەموو دۆسیەکان کێک بوویتە شکست لە بۆ ئەو کابینەیە کابینەیە چکو مافی مرۆڤ ئازادی بیرڕا شتێکی زۆر گرنگە هاوڕێیان زۆر گرنگە بەهەر حاڵ هاوڕێیان هەموو حزبەکان لە پشتەوە با پێتان بڵێم بە زۆر بە ڕاشکاوی هەموو حزبەکان لە پشتەوە جەماوەری خۆیان هان دەدەن لەو کەسەی لەگەڵمانن بە گچکە و گەورەوە بە دوو لەبەر ئەوەی سیستەمە چ خەتەرە چاکیش دەکەن بەڵام چەک بە حیزانە دەیکەن بەس جەماوەری خۆیان تەعلیمات کردیە هەمووی هاتە سەخەت ئەوەش بۆ ئێمە باشە یانی ئەمە چ زەرەر ناکەین دێن لەگەڵ ئێمە دژی ئەو شتە دەبن و بۆ خۆشیان باشترە گەنا پارتی دە هەندێک کەس سواری سەر و جێلاکتان دەبێتن ئەگەر لێرە خاستە مەسرور بارزانی حساب لەو کەستان ناکا بڕوا بکە ئەو حسابی لۆ مام جەلالی نەدەکرد ئەجە نۆرەی ئەوەیە لۆ قوبادەکی مل شۆڕ بکا بە جدی لۆ پاڤێل بکا هەر تەبعی ئەوانە بە پێش جەلال تاڵەبانی دەکەتن کاکە. ئەو مەسرور بارزانیە ئەو نێچیرڤان بارزانیە خۆ یعنی سروشتیان وایە. هاوڕێیان شتەشکە نازانم بارحاڵ وەزعەکان زۆر زۆر باشە بڕوا بکەن یعنی لە سوید هەموو کەس دەزانێت text-tv لە هەموو ماڵێک هەیە زۆربەی خەڵکیش دەخینتەوە هەر ڕۆژ یەکەم لەسەری نووسی ئێ ئەوە گەلەک زۆرە هاوڕێیان بەلای کەم 2-3 ملیۆن کەس دەخینی text-tv ئەوەی لە سویدە تێدەگا یەعنی چی؟ ڕۆژنامەی Svenska Dagbladet لەسەری نووسیە و بۆ زانیاریشتان هاوڕێیان لە چەند ڕۆژی داهاتوو ڕەنگە هەفتەیەش کە ئەو پەڕی دە ڕۆژکە وەزیری دەرەوەی سوید بۆ یەکەم جار دێتە پەڕلەمان بۆ یەکەم جار دێتە پەڕلەمان ببورن ئەمن نەرمە کۆخەیەکم هەیە دایم سەعات لە بە سەرپەر ئەمینە کاکەباوە داوای کردیە ئەڵێ مادەی ئیعدام کە ئێستا بوویتە سجنی موئەبەد بانگهێشتی شێروان شێروانی و عائیلەکەی ببورە و هاوڕێکانی کرایە مافی مرۆڤ ڕژێمی هەرێمی کوردستان هاوشێوەی سەدام و تورکیە نامەکە هەیە لەوەی پەرلەمان بڵاو بوویتەوە من بڵاویشم کردەوە. ئێوە هەڵوێستان وەکو یەکێتی ئەوروپا چیە؟ وەزیری دەرەوە کە ئەندامە لە یەکێتی ئەوروپا کە یەکێکە لەو 18 28 وڵاتەی یەکێتی ئەوروپا دێ لە پەرلەمان 20 دەقە گفتوگۆ دەکرێ ئەوە یەکەم جارە دەکرێ لەسەر زیندانیانی بادینانیش قسە دەکرێ و ئەمە دەشزانین دڵنیاین چ دوکۆمێنتێک لەبەردەستی ئەمینە خان هەیە کە یەکێک لەو ژنە تێکۆشەرانەیە نەک لە دژی پارتی ئەوە بۆ سڵاحەدین دیمرتاش و بۆ کوردانی باکوور و بۆ کوردانی ڕۆژئاوا بەس ئەو مانگەی دوو جاری کە بانگهێشتی کردیە یعنی ئەوە نییە بڵێ یعنی ئەمینە بەڕاستی یەکێک لەو ژنە تێکۆشەرانەیە من لە 2006 ەوە دەیناسم بە سەدان جار ئەوەی کردیە پێنج پەرلەمانتارێکی کوردمان هەیە بە هەر حاڵ با نەچمە ناو ئەوە ئەمینە تاکە گوڵەگەیە قەت جێتانە پەرلەمانتارەش کە بووە بێ لەسە ئازاری ئەو میلەتی قسە بکاتن پێنج پەرلەمانتاری کوردمان لە سوید بە بەردەوامی هەبووە. هاوڕێیان شتەش کە بێمە سەر ئەو بەر لەوەی بچمە مەسەلەی بێشەڕەفی دەزگای دژە تیرۆر و ئاسایشی پارتی کە چۆن ئافرەتی کورد چۆن ئافرەتی کورد خوشک و دایک و کچەکانمان دەبەنە بەردەم زیندانەکان لە پێناوی ئەوەی دانی پێدا بدرێت کە بەعس وەی نەکردیە کە بەعس وەی نەکردیە ئەو بێشەڕەفیە من نازانم لە یەکێتی بە ڕاستی زیندانی ئەگەر ئەگەر یەکێتی وەی کردبی یەکێتی لە پارتی بێ شەڕەف ترە لە دەزگا ئەمنیەکانی کردیتی تکایە خەبەرمان بدەنە ئی دەڤەری ئەوە بەر لەوەی بچمە سەوی دەمێ هەندێک باسی ئەو دادوەرانەتان لەو بکەم هاوڕێیان تەعان خەبەرەکەیە ئێستا زرار هەرچی دەرێ ئەمن نەمکردیە ئیمزام نەکردیە داوای تەئجیلم کردیە ئەوە دەڵێ بەڵام لەو هەتا یەکشەمێ بە دیار دەکەوی ئیمزای کردیە یان نا ئەوە یەک زرار هەرچی کە سەرۆکە بەس ئەو لەگەڵ ئەوە بە تەئجیل بکرێ بەڵام ئەو دوو ملهوڕەی تکە ئەو دوو جەلادەی تکە چ ئیڤار مستەفا زەنگەنە چ ئەو سەرکەوت تەها خۆشناو لەگەر 15 ساڵ حوکمیان بوونە هاوڕێیان 15 ساڵ یانی دەبێ بڵێم قسەک زرارەکە تێی هینایتەوە. با بێتان بڵێم زرار کۆنە بەعسیە بە دە دەرەجەی عزبی بەعس گەیشتە یاسا لە لە ئەوەش بە تەمەنی دادوەری تەواو نەبووە بە تەسفیەی حزبی پارتی گەیشتیتێ بەڵام هەموو شتەکیشی خراپ نییە نەبووە یانی مەسەلەن تورکیا زۆر هەوڵی دایە دە چەند ساڵی ڕابردوو هەندێک کەسێ تەسلیم کاتەوە نەیکردی ئەو ئەو پۆزەتیفەشی هەیە بەڕاستی سەنۆکە بەڵام ئەو سەرۆکەکەیە نایکەم کاکە نایکەم ئەتوو دەچی کوڕی پارتی زەختتان لێ دەکەم مەیکە لۆ دەیکەی ماڵی پێنج کەسی کاول دەکەن خۆتان کردە قەشمەر ئەوە هاوڕێیان ئەو حەرەکەیە زۆر گرنگە ها یەکەم جارە ناوەوە کوردستان پێکەوە تەنسیقی کردیە بڕوا بکە لە قەزیەی سەردەشتیش وانەبوو بەس قەزیەی سەردەشت ئەو دەمی حەرەکەی جەماوەری بەهێز بوو لۆ لەبەرەوەی حەرەکەی سوسیال میدیا وها بەهێز نەبوو. جا دەنستە کرۆنەش دەوری خۆی هەیە ها یانی لە ئەوروپا و لە کوردستان و ئەو خیانەتەی گۆڕانیش دەوری زۆر خراپی لەسەر ئەوەی کردێ بەڵام ئەو توڕەیە ئەو جەماوەرە ئێستا لە ناو سوسیال میدیا خربوویتەوە نەک 500 هاوڕێیان یەک ملیۆن دەنگدەری ئۆپۆزیسیۆن هەبووە لە 2009 لۆ 14 بڕوا بکەن ئەوەی کە تەزویریان نەگەکرا گۆڕان یانی ئەوە ڕەئی ئەمریکیەکانە 35 بۆ 40 کورسی لە یەکەم انتخابات گۆڕان هینایتیان و بەس 25 یان دایە ئیتر ئەوان کە ئەو دەنگە هەیە زیاتریش بووە بوێرتریش بووە یەک دەنگە هەمووش زدی مەسرور بارزانی بەس زدی مەسروریە ها هاوڕێیان ئەو ئەگە سەیر بکەین یعنی ئەوە نێچوریش هاتیە کە ئەوە بەڵ بۆ بەڵگەکی زۆر بەێز بۆ ئێمە من کە دوێنێ گوتم. لەبەر ئێمە دەچین دەرێنەوە سەرۆکی هەرێم بە گومانە لە دادگای هەرێم. کاکە ئەوە خزمەکانی خۆیتی بە نمونە بەس ئەو بەڵگەی سەرۆکی هەرێمە تو ئەوە بێ جا هەر بۆ بالمناسبە بە پارتی برێم بە مەسرور بارزانی و کوردستان 24 بڕوا بکەن دوێنێ کوردستان 24 پەیوەندیان بە نورەدین وەیسی کردیە مەسولی ڕاگەیان وتیان ئەو بەیاننامەی نێچیریە وتی ئەم ناوێرم هیچ قسە بکەم وایە یان نا نورەدین وتی ناوێرم هیچ قسە بکەم لە خۆتان لۆ مەسروری بنێرن لۆ مەسروریان ناردیە دوای دوو سێ سەعاتی ئەوجە گۆتی چی قەید ناکە بڵاو کەنەوە بڕوام پێ بکە سەرۆک کاکە سندانی لێدە ئامۆزاتە و زاواتە و یعنی لە دوور لە خزمتە دەبی خاتری بگری بەڵام سەرۆکی هەرێمتە سەرۆکی هەرێم ئەی هاوار سەرۆکی هەرێمە بەیاننامەکی دەرکردی ڕای خۆی دەربڕیە یانی نەوێران هەموو کوردستان 24 وایە نە جەماعەتی کوردستان 24 بەخوا لە ناو هەمووتان دەسوڕێنەوە بڕ عیب نەبێ عیب نەبێ لە ناو هەموو شوێنێک وجودمانەیە ئەوەش سوپاسێکی بێپایان بۆ هەر هەموو ئەو خەڵکانە دەکەین کە هاریکارمانن کە زانیاریمان پێدەدەن بڕوا بکەن هاوڕێیان پارتی و یەکێتی ئینهیاریان کردیە لە ڕووی جەماوەریەوە خەڵک لەگەڵیان نمایە لە من وەگرن لە من وەگرن کاکە واز لەوە بێنن خەڵک لەگەریان نا ئەو جەماوەرە لەگەریشیان جەماوەری زۆر هەڵپەرستە بڕوا بکە هەر بچووکترین شت هەست پێ بکەن بەر لە من و تو بارەگاکانیان دەگرن وەکو جاشەکان کەسیان لەگەدا نمایە لەبەر ئەوەی یەک لەوانە ئەو سۆسیال میدیا چاوی خەڵکی کردەوە کاکە چاوی خەڵکی کردەوە هاوڕێیان ئەوە نابینی ئاها ئێستا دوو پارتی دەبینی لێرەت بێت و قسەی بەم بڵێ هەمووی کۆمەڵێک دەمڕوتن 30,000 دیناری حیزیان دەدەن هێ دێن جوێن بە دایک خوشکمان دەدەن نییە نا کە پێیان شەرمە پارتی دیارەکان پێیان شەرمە یان هەندێک هەندێک کۆنە شوعیەکان هەن ئەوە فێربوونە لە جیاتی پارتیەکان لەبەر ئەوەی دەرن ئەمە سەربەخۆینە دێن قسە دەکەن نییە کادیری پارتی نمایە دیفاع لە پارتی بکات ها ئەوە لەو فەیسبووکەی بڕۆ سەر کورە نەک ئی پارتی ئی یەکێتی گۆڕانیش بڕۆ با مەحمود سەنگاوی شتەکی بنووسی با عومەری سەید عەلی شتەکی بزانە کو ڕسوا دەکرێن کەس نمایە لەگەریان بەس ئەوەیە ئەمە هێزەکمان نیە لۆ ڕوخانیان کەس لەگە پارتی و یەکێتی نمایە دار و بەر تف و نەعلەتیان دەکا لەسەر ماڵ ماڵەکانی خۆیان لە تەلەفزیۆنەکانیان لە ئەوەکانیان یعنی پارتیە پارتی وەکو مێ بێزارە قسە دەکە کاکە معاشی دەبڕێ ناعەدالەتیەک دەبی دەبینی فازل میرانی فازل میرانی ڕۆژێک باسی گەوادی خانەکانی فازل میرانی تەنو دەکەم هاڕێ ئەو ئەوە ئەوە هارون ڕەشید ئەو ئەوە یەکێک لە یەکێک لە هەرە بێ شەڕەفەکانی کوردە چ ئەزیەتەک و چ سکسەکی لەگە کچی کورد بەو پێگەی کردیە فازل موتنی تیرۆرست و بێ ڕەوشت ڕۆژەک بە تایبەتی دێینە سەرت ئا بۆیە ئایانی خەڵک لەگەریان نەمایە بڕوا بکەن لە هەموو شوێنێک کاریکاری نەک هەموومان دەکرێتن یانی کەسیش وەکو گوتم ئەوە نابینی بۆیە مەڵێن پارتی خەڵکی لەگەر دایە و وایە کورە ئەمە بەخۆتان نیوەی ڕیکلام لۆ پارتی و یەکێتی دەکەن یان خەڵک دەترسێنن پارتی وایە و پا یەکێتی وایە کورە وەڵا فشۆڵن یانی من هەندێک شت پێ بڵێم بڕوا بکەن فشۆڵن فشۆڵ یانی ئەمە دەزانین چۆن دەزانم مەسەن ڕاپۆرتی پاراستن دێ ئەمە دەزانین وەڵا ئەمە سەربەوەینە سەربەوەینە نەک ئەوانەی لە سوسیال میدیا بڵاو دەکەنەوە نە لە پشت پەردە ئاگامان لێیە چەند کۆڵەوارن ئەو کابرایە وابوو یانی بڕوا بکەن هەموو ڕاپۆرتەکان وەکو ئەوانەی شێروان شێروانیە گروپەک چاتن گوایە ئینقلابیان کردی و گوایە مەسرور و مەسعود ڕەنگی ئێستا بە جدی وەبزانن ئەوانە هەوڵی کۆدەتایان کردیە و هەوڵی کوشتنی مەسرور بارزانیان کردیە وەکو گوتم جارەکەی تر کورە وەڵا هاوڕێیان ئەمە نوێنەی ئەو بی سەیارانەم لایە و بڵاویش کرایتەوە لە کوردستان پۆست و ئەو شەریکەیەش دەزانم کە سەیارە لۆ ماڵی بارزانی دروست دەکا وەکو نەتەنیاهۆی بۆ زانیاریتان لە یابان دەکڕدرێ لە ئەلمانیا مجەهەز دەکرێ بە ئارپیجی لێی دەناکەوی بە ئارپیجی لە جامەکەی بدە نایبڕی لە ئەگەر بشسوتێ سندوقەکی لە پشتەوە هەیە کێ دەتانی لە مەسعود بارزانی بە گوللە لێ بدە دوای سەد سەیارەی لە دووە کە دەڕۆنە دەرێ دوو سەعات پێشتر هەر سەد مەتر و سێ کەسی لێ دادەنێن هەرەسیاتە تا دەچن و دێنەوە کێ دەتانی لێی بدە بە قوربان شێروان نگبەت ئەیاس گۆدار مەلا ژڤان هەریوان وەڵی زۆر کۆمیدی پارتی بە شەرەفم کۆمیدی و کورە وەڵی گەوا بەسیت بای هەزار کەس هەوڵی کوشتنی مەسعودی دەدا بە پێنج گەنج بتوانرێ سەری ڕەش و بارزان بگیرێ وەڵا ئافەریم وەڵا ئافەریم سۆپەرمانن. هاوڕێیان دەزگای دژە تیرۆر ئەوڕۆ بەیاننامەیەکی قەشمەریغانەی دەرکرد یاوە بالمناسبە دیندار زێباریش ئاخیر ئاخیر ڕشانەوەی پیسایی پیسایی لە دەوی دێتە دەرێ ئەو کابرایە تەعەنەوە بەڕازی ڕوویدا ڕۆژێک لەو گوندەکەش ئەوە بووە لەگەر خەڵکی گوندی بە شەڕ هاتیە هەموو چێرەکانی بردیە لە مەکتەبێ دانێ ئەو دیندار زێباریە کەل لەسەرەوە بە خۆی دەڵێ چێڵە هەمووی بردیە لە چێڵی هەموو گوندەکەی عیدز کردیە بڕوا بکە ناوی گوندەکەش لە تەڤدا پرێس هەیە لە تەڤدا پرێس هەیە یانی ئەورە دەڵێ وەڵا ئەوانە هەندەکیان دز بوونە تو شڕەفت کەس هەیە بە قەدەرەنگۆ دز بن کەس هەیە بە سیخوڕی وڵاتانە کورە کاکە تو کوڕە جاشی شەرم لە خۆت بکە بڕوا بکەن هاوڕێیان ئێستا باسی ئەو دادوەرانەشتان و دەکەین باسی هەندێ ئاسایشتان و دەکەین ئەو پارتیە تەژی تەژی بە بادینی واتە ئەوەندە زۆر هەمووی نەوەی بەعسیەکانە لە باڵا دەستە هەمووی نەوەی بەعسیەکانە دیندار زێباری تو کوڕە جاش شەرم لە خۆت ناکەی دێی بەو کوڕە نیشتیمان پەروەرانە دەرێی ئەوانە جاشن ئەوانە دزن ئەی کورە دزی یعنی چییە دامانە دزیان فەقیرانە داماننا هەموو قسەکان کە هیچی درۆیە ئێ بە قورئان بەشی یەک دەقە یەک چرکەی ماڵی بارزانیان نەدزیە لە ئەوەیەتی کورە قسە کەرامەت و شەڕەفتان هەبی کە قسە دەکەن یا ئەو دیندار زێباریە هەشت نۆ ساڵە هەر یەکەک راپۆرت دەکات دەرێ موئامەرەیە لەسەر کورد ڕۆژەک نەماندی دبرێ ئەرە وەڵی ئەو کەم و کورتیەمان هەیە دوو هاوڕێیان دەزگای دژە تیرۆر دەزگای سەرکوت کۆمەڵێک ناوی ڕێکخراوی مافیایی هینایە دەڵێ ئەوانە ئەوانە لە دنیایا ساغ بوون ئێ واللە واللە یعنی ڕۆژەک دابێت بڕوا بکەن ڕۆژەک دابێت دەبێت دەزگای پاراستن و دەزگا ئەمنی و لە ڕێکخراوە هەرە تیرۆرستەکانی دنیایا دابنرێ ئەزانی چ خەڵکەکتان کوشتیە بە چ شێوازەکی فاشیانەش کوشتیتان ئەوەی ئێوە کردیتان بڕوا بکەن داعش ئەگەر وەکی ئێوەی کردبی بە تایبەتی لە نۆهەتەکان کە هیچ ڕەقابەت لەسەرتان نەبووە ئێوە زۆر لە داعش بێ ئەخلاق تر بوونە لە شەڕی ناوەخۆ هاوڕێیان پارتی و یەکێتی هەردووکیان داعش ئاسا دەستیان نەبۆ ژنیەک برد تیرۆ دیلیان کوشت سەربڕینیان کرد تێمدەگەی هیچ نماوکی داعش نەکەن هیچ نما نەیان کردبی چ دەی مقارەنەی خۆتان بەوە دەکەی سەدان دۆسیەمان لایە هەندێک باس کراو هیچ کەش دێنە سەرێ کە چۆن لە داعش بێ بەوت خەڵکتان سەربڕی ئەی هاوار مەکی باسی نەکرد بەناوی هینا کابرایەک لۆ خۆی لۆ گاڵتەی گوتی ئای ڕۆژێک چێڵێک سەر دەبێت ڕۆژێک مەسعود بارزانیش وا سەر ببڕدرێ تومەز مەسعود دەزانێ دەچێتن بڕیار دەدا دەرێ هەمان شتی لێ بکەن بڕوا بکەن وەکی گۆلچ سەریان بڕی بوو ناوی کەسەکەشی گوت خۆ ئەگە دەژڵێن ئەوی باوەڕیش ناکەوەیە کاکی من چەند کەستان پارچە پارچە کرد هاوڕێیان دەزگای دژە تیرۆر دەرێ ئەوانە بارەگای حزبەکانیان سوتاندیان تو ویژدانتان قەت ڕۆژێک لە ڕۆژان نەک شێروان و گروپەکە یەک حزبیت کەتان دیتیە بارەگای خەڵک بسوتێنیتن وەکو حزب وەکو ئەو جەماوەرەی پارتی کە بە ڕۆژی ڕووناک لە 2005 دیشە نەک 2005 هاوڕێیان بۆ زانیاریتان لە 92 بیرم دێ بەڵتەجی پارتی بەڵتەجی پارتی لە سامی عەبدولڕەحمانیاندا لە دهۆکی هەموو کەس دەزانی لەبەرەی پارتی گەل بوو لێیاندا لە 2005 هەموومان دیتمان یەکگرتویان بەڵتەجیەکانی پارتی گرۆ کرد هەموو حزبەکان پارتی بارەگای سوتاندینە هەموو حزبەکان کەچی بڕوا بکەم بەیاننامەی دەرکردیە دەرێتن وەڵا ئەوانە بارەگای حزبەکانیان سوتاندیە ئی بەش توژدانتان ینی ئەوە دوو درۆزن ڕێک دەکەون درۆ یەکتر پینە بکەن دەستنە مەریزەکی درۆزنەک دەرێ ئەمن بە چاوی خۆم دیتم سێک لە عاسمانێ دەعەپی و دەعەپی ئەویت کە گۆتی ڕەنگی بازەک بردبی ئەوە بی ئەجا هاتە دەرێ خوارێ گۆتی کاکە من پێمان گۆت درۆی عەردی لۆ یەک پینە دەکەین نەک ئی عاسمانێ ئێ بڕوا بکە کەس هیچ هێزەک نییە ئەوەتان لۆ پینە بکا کە ئەو پێنج گەنجە بارەگای حزبەکانیان سوتاندیە. کاکە قسە کڕ درۆش دەکەن قچەک مەعقول بی تیرۆریان کردیە ئێ باشە وەڵاهی دەیان دۆسیە لەبەردەستی نەک دەیان یعنی کۆمەڵێک دۆسیە لەبەردەستی مەیە کە دەزگای دژە تیرۆر چۆن خەڵکی بە وحشیگەری تیرۆر کردیە چۆن خەڵکی بە وحشیگەری تیرۆر کردیە هاوڕان ئێستا دەرەقەت نایەن وەکو نۆهەتەکان لەبەر ئەوەی سۆسیال میدیا هەیە ڕێکخراوی جیهانی هەیە ئۆپۆزسیۆنێکی ڕادیکاڵ هەیە ئەگەنا لە سەردەمی ڕایەت خراپتر دەکەن بۆیە قسەک شەرم کەن درۆش دەکەن وەکی درۆی خەڵک بکەن. هاوڕێم بچمە ببوورە بێمەوە سەر حاکمەکان. گرنگە ئەو بەیاننامەی دەزگای دژە تیرۆر ئێستا دێنە سەریان چۆن دەستدرێژی سکسیان کردە سەر ژنان و چۆن هەوڵیان دایە و چەند دۆسیە هەشت دۆسیەم لایە و دەنگە چشم لایە دەنگە ژنە چشم لایە کە دەڵێ بە مەسەلەی سێکس بە پیاوەکەم ئەوە بووە احترافیان پێکردە ژنەکە بەخۆی وەدەرێ ژنەکە بەخۆی وەدەرێ لە بەردەم پەرلەمانیشە. هاوڕێیان ئەو دادوەرانە بە هەندێک بەسەرعی شتەکیانەوە باس کەم ببورن ئەمن پەرت بووم زرار هەرچی کۆن بەعسی بووە وەختی خۆی دەیگوت سەدام لە نەوەی پێغەمبەر بووە پەیامبەری موسڵمانان بووە ئێستا دەڵێ مەسعود بارزانی لە نەوەی ئیمامی عەلیە بڕوا بکەن ئەوەندە هەڵپەرستە ئەوە ئەوە یەک بە بەعسی بوون پێ ڕاگەیشتیە یعنی لە نەوەی بەعسیەکانە ئێریڤان کوڕی بەعسیەکانە و کەسەکە زۆر بێ ڕەوشتە بە تایبەتی لە مەسەلەی ژنان یعنی ئەوە نییە بڵێ ئەوە شتێکی private ی خۆی ئەوانە دادوەرن و ئەو پێگانەی خۆیان زۆر بەکاردەینن و کەسەکە من ئەوەندە پێ دەرم ئیڤار تۆ زۆر بێ ڕەوشتی ناشمەوێ بچمە ناو وردەکاری زۆر شتی زۆر مەلەفتمان لەواتێ بەس ئیشی من نییە ینی هەندە شت هەیە ئی چار دەوروبەرت ئی خۆت بچم بەسەر ئەوەندەت پێ دەرێم جگە لەوەی کوڕە بەعسی ئاگاشمان لێ ئەگەر دەرژەی باسی ئێرانیەکەش دەکەین هاوڕێیان جوا ببورن ناسکە کەرکوچی جارەکەی تر زۆر گوتم ناسک ئەوە جوان ناسکە کەرکوچی هەتا 2003 بەعسی بووە قسەیە بە قوتیشە ئەوە لە کەسانی نزیکی خۆی کە مەسئولی مەحکەمەیەک بووە لە فەترەی بەعس و بەعسیش تۆخ بووە لە دوای ڕوخانی بەعس هاتە ناو پارتی و ئێستا بە پێی ئەو زانیارانەی ئێمە ئاوڕیان هەفتانە دەچێت لەگەر سەفارەی تورکی کۆ دەبێتەوە گروپەکن دەبی چ بکەن دەبی چ بکە بڕۆ سەر پەیجەکەیمان هەیە پەیجەکەمان دیتەوە لە ئەستەمبۆڵ دەژی هاوڕێیان دوو شوقەی هەیە، ڕێستورانگەکی هەیە، خانی لەوێندەر هەیە، زۆربەی مڵک و ماڵەکانی لەوێندەرە، دوو کوڕیشی هەیە بە کوردی نازان قسە بکەن، بە کوردی نازان قسە بکەن، عەرەبی و ئەوەیە، یانی بە تورکمانی و بە عەرەبی قسە دەکەن. گومانی زۆری میت هەیە لە کورد لەو ژنەی دادوەری گشتی بوو، گومانی زۆر هەیە و پەیجەکەشی هەیە بڕۆن لە ئەستەنبۆڵ دەژی. شانازیش بە تورکی دەکا ئەوە پارتیش نایوێرتێ بۆ زانیاریتان کۆلفی کولە لە ناو پارتیش. سەرکەوت تەها خۆشناو نمونەی ئینسانی ترسنۆک و هەڵپەرستە یەکێک لەو دادوەرە بێ ڕەوشتانە بووە کە هەوڵی دایە 15 ساڵ شێروان شێروانی و ئەیاز و گۆدار و هەریڤان و مەلا شڤان بگیرێن 15 ساڵ بێ ڕەوشت. منداڵت هەیە خەڵک لەسەر چات بچی 15 ساڵ حوکمی بکەی ئەو دادوەرانە نازانم ویژدانیان هەیە ئەخلاقیان هەیە ئاوڕ دەدەنەوە یەکێک وا لە منداڵی ئێوە بکا بێ کەرامەت نەبن دادوەر کاتێک یەکێک پێی دەرێ هەوڵی دەست بە ژنم هەڕەشەم لێکرا ئێستا ئەمن بەس گوتم ئێریڤان بێ ڕەوشتە ڕەوشتی کۆمەڵایەتی ئێستا full دەبی ئانیە ها ئێستا ئێریڤان دەزانم ئەوانیە full دەبی ئەگە باسی ئەوەی ئێرانیەکەش بکەم دە هەندێک کە هەڵدەپەڕی بەڵام خەڵک بە شەرافەتەوە ئێوە دەستدرێژی لەبەر چاوتان ئەگە دادوەر یەک قیت کەرامەتی هەبی یەکسەر دەڵێ بینن ئاسایشی گشتی بدرێنە دادگا مەلەفەکانیان تەحویل کەن کەچی قبوڵیان نەکردیە مەلەفەکانیان لێپێچینەوەی لەگەڵ بکرێت. قبوڵی تیاوە لەگەڵ ئەوە بوونە 15 ساڵ ئەو دوو بێ ڕەوشتە زیندانی بکرێن. دوو جار شێروان گۆتیتی بە خێزانم هەڕەشەم لێ کرایە. هەموویان گۆتیان ئەشکەنجە دراینە. دادوەرێک یەک تۆز کەرامەتی یەک نوێژێ دەکا و یەک ڕەنگی خۆ پیاو پیاو ماقوڵی خۆشناوەتی بی تەوان هاوڕێیان ئەمە قسانە دەگەن لەقەبیان خۆشناو هەرچی ئەمە ڕێزمان لۆ هەرچی لۆ خۆشناو لۆ هەموو عەشیرەتەکەی بەس لە هەولێر هەرچی هەرەستەوە لەقەبەکی عەشیرەتی لە قوونی خۆی دەنێ بەڕاستی ببورن یانی قەزدەکەم ئەوەیە بەخۆی وەدەنێ هەتاوەکو پارێزگاری لە خۆی بکە ئەوەش یانی ئەوە مانای ئەوە نییە زرار هەرچی هەموو هەرچەکان نا هەرچەکان زۆر بە مەوقفن بڕوا بکەن خۆشناو زۆر بە مەوقفە من نازانم بەس ئیتر کە لەقەبەکەی وایە بۆیە دەبی ئەو شتانە باس بکەیت ئەجا و ڤیلەکی هەیە و ناسکە کەرکوچی لە بن مەسیفیە و خانێکیشی هەیە لە پشت پەرلەمانە. لە ئیعدادیەی میدیای کچان تەنیشت چایخانەی بایزی، ئیتر هەولێریەکان دەزان چ مەوقعێکی ستراتیجیە. هەتا 2003 بەعسی بووە لە کەرکوکێش بووە هاتە هەولێر نازانم ئه و مڵک و ماڵەی بە چ پەیدا کردیە بەس بەم بڵێ کوڕە هەژارەکی هەولێر هەتا دەمری خانی نیە کرێکاری دەکا ئەو ژنەش بە دوو بە پێ هەشت نۆ دە ساڵی کوو بۆ ئەو هەموو خاوەن ملیۆ دەوڵەمەندی خانی لە پشت پەڕلەمانی لە پشت ئیعدادیە میدیای کچان تەنیشت چایەخانەی بایزی قوڵایی سەنتەری هەولێرە لە بن مەسیفی ڤیللەی هەیە لە ئەستەنبوڵ لە چێتان بوو ئەو دادوەرە؟ هاوڕێیان بچمە سەر مەسەلە بێ شەڕەفیەکانی دەزگای دژە تیرۆر و ئاسایش. تەعەن ئەوە من زۆر ئەزیەت دەخۆم جگە لەوەی لە دادگاکان ببورن لە هەموو دەوائیرەک لە هەموو بەرپرسەکانی پارتی و یەکێتی بە گۆڕانیشەوە ئێستا بە حزبەکان پێگەی کەسێتی خۆیان کە کارێکی بێ ڕەوشتیە لە بۆ ژن بەکار دەینن ژنی پێ قناع دەکەن وەرە نەقڵت دەکەین وەرە دات دەمەزرێنین وەرە پارەت دەدەینەوە نابینی ئەو هەموو هەندێک لەو ئافرەتانە بە شەو ڕۆژەک سەیارەی ئاخیر مۆدیلی لە بنە عومری 25 ساڵە شەریکەی هەیە ئەخە لە چێتان بوو ئەو هەموو ئەو پارەی ئەو میللەتەی وەکو ئەوەی لە مەسئولەکە ناوە لە چێ پێ پەیدا کرد ئەو هەموو کچانە لە عومری 20 25 ساڵە هەموو هەموو ئەو مەسئولانەن کە ئەوە هەموو خیانەتە هەموو تاوانە هیچ private نییە ئەو شتانە بڵێ لە لە ئەوروپا شتی وا نییە بڕوا بکەنەوە ئیبە بوش سەرۆکی پارتی مەسیحەکان فەقیرە مێردی جیا بووە دوای ماوەک بچۆ کەنیسەی بچۆ دیسکۆی واللە مانشێتی جەریدەی ئافتۆن بلادێتی سویدی لەسەری بوو نووسیان لە دوو پیاو دەگەڕێ فەقیرەی لێ حەق خۆی بچی لە خۆی دیسکۆی دیسکۆش خۆ ڕابواردن نییە وەکو شاییە. ئێ یەعنی بۆیە ژیانی مەسئول هیچی private نیە هیچی private نیە ژیانی مەسئول یەکسانە بەوەی کە ڕەمزەکی وڵاتە کە سیمبولە کە دەبیت بپارێزرێ دەبی نموزەجەکی جوان پیشان بدەین نەک بە کەیف خۆت ئەوە بکەی دوای ئەو خۆشی ڕادەبێرن هەموو لەسەر حیسابی قوتی خەڵکە هاوڕێیان بە هەر حاڵ بچینە سەر بێ شەڕەفیەکان یەکەم کەس عیسمەت ئەرگوشی تا ئەنا عیسمەت ئەرگوشی ئەوی بزانم حەوت کچی هەیە عیسمەت ئەرگوشی ئەو شتانەی ئەتوو کردیتت بەس بیر بکەوە یەک وا لەگەر کچەکت بکە بەس بیر بکەوە بیر یەک لەگەر ئەزیەتی کچەکانت بدە هەر بە شەق بە شەق نەک ئەوە ئەوەی ئەتوو کردیتت کە چەند کەست هەڕەشە لێ کردیە بە کچ بە ژن یەکک وا لەگەر ئەنگۆ بکە ئیسمەت ئەش لۆ ئەنگۆ چن یانی نەوەی چ نەوەکن خۆ سەردەمی ئەغریقەکانیش نماوە برێ ئەو تەبەقەی باڵاکان و ئەوش عەبیدەکانن بەشەرن وەکو ما وەکو مەش نین ها وەکو مەش خاوەن عزەت نەفس و کەرامەتتان نیە چەند کەیست ئیسمەت ئەرگوشی بە مەسەلەی کچ دان پیادنانە کەستە بەشەکی باس دەکەی. لە کاتەکدا بیر بکەنەوە هەر یەکێک لەو بەرپرسانە خوشک خێزانتان هەیە یەک وا لەگەر ئێوە بکا چ دەڵێن؟ چ دەڵێن خۆتان بێننە جێ یانی ئینسان هەر شتێکی کرد بیر بکەوە ئەگەر ئەتوو لە شوێنی وی دابی. هاوڕێیان دوو کەس هەبوون ئەمن ناوی یەکەمیان دەدەم ناوی دووەمیان نادەم لەگەر ناوچەکانیان. لەبەر ئەوەی لە ڕووی کۆمەڵایەتیەوە لە کۆمەڵگا هەرچەندە ئەوە شەرافەتمەندیە کەسەکە بوو لە زیندانی ئاکرێ وتی دەستدرێژی سکسیان لەگە کردیمە بە من یەکێک لە جوانیەکانە بەڕاستی یەکێک لە جوانیەکان و یەکێک لە جورئەتەکانە وەکو چۆن نادیە موراد گوتی داعش دەبی ئەو جورئەتە هەبیت ئەو جورئەتە دروست بکرێ ئەو تاوانانەی دەسەڵاتی پارتی و یەکێتی دەستدرێژیە سکسیەکان تاوانەکانی ئەش باس بکەن هیچ عەیب نیە ئەوە بە زۆرەملێیە هیچ ئەوە نەبووە بۆیە بۆیە بەڵام ئەخلاقیان هێشتان ئەمن باز ناکەم لە بە دوو شتی یەکەم شت لەبەر خێزانەکانیان دووش لەبەر عائیلەکانیان کەسێک بە ناوی جاسم حەین ببورە جاسم حا لەگەڵ حاجی محەممەد هەموو زیندانەکان دەزانن هەردووکیان ژنەکانیان هەڕەشەیان نەکردن وتیان ژنەکانتان دێنین ئەگەر اعتراف نەکەن لە دوو هەزارەکان هەردووکیان لە زیندان وتیان کاکە ستان دەوێت بۆتان ئیمزا دەکەین دوای تاوانێکیان بە مل دادان دوای ئەوە دوو کەسی کە بە ناوی سەعد و هێمن سەعد و هێمن ئەو تاوانەیان کردبوو ئیعدامیش کران ئیعدامیش کران کاکە مین نەجار کاکە مین نەجار گوت وەڵای کاکە پاراستن پێی گوتیم وەرە شکایەتیان لێ بکە چیمە شکایەتەکەم کردیە بڕوا بکە ئێ چوو بن گوتی ئێستا کە کەت دەرکەتیە سەعد و هێمن هەوڵی تیرۆر و کوشتنی تویاندایە. گۆتی چی مشکیلە نیە تازە ئیعدام ناکرێن. ئەوە ئەو عیسمەت ئەرگوشیە من زیندانا بۆ پێی گۆتیمە وتی کاکە پێمان گۆتی ئەی هاوار ئەوە دەرکەوت ئەمە بەریئین خەلکی تکەو تاوانەی کردوتی مشکیلە نیە سەت کەسمان لە یەکی شوبات کوژرا ئیسلامی بوون بڕۆ لە سجن پاردەنەوە هەتا ئێستا لە سجنن بەریش 15 ساڵ تێپەڕیە. سەت کەسمان لە یەکی شوبات ئەوە بووە کورە هاوڕێیان زۆر مەهزەلەیە حاکم ئیسماعیلە کە بووە پارتی زۆر لەوانە بێ ئەوە کەرامەتتر بووە عازەی ئیسماعیل شەکیبە وابزانم بە تەلەفۆن خەڵکی گوتی ئیعدامی بکەن بە تەلەفۆن گوتی سجن موئەبەدی کەن هەر بەس بە تەلەفۆن ئاسایش پێیان گوتی ئەوە لە نۆهەتەکان ئەی کەمالی سید قادری بە 30 ساڵ حکوم دا هەر بە تەلەفۆن ئاسایش پێی گوتیا ئەو کەیسە هەیە مەوزوعەکەی وایە وتی 20 ساڵی حکوم بکە بە تەلەفۆن هاوڕێیان کەسەکە بووە ناوی زیا خەڵکی پردێ بووە هەر ئەوەندە دەڵێن گرتبیان ژنەکەی هاتبوو مەهازە یەکسەر گرتبیان لە 2001 یان اعتراف دەکەی یان دەستدرێژی بکەینە سەر خێزانت اعتراف دەکەی یان دەستدرێژی بکەینە زیندانت ئیتر گوتی چتان دەوێت لۆتان دەکەم چتان دەوێت لۆتان دەکەم لەوێ دری لە خۆ بوویتەوە بردی یان لە خۆ چوە لە عەژمەتان لە خۆ چوە لە حەشمەتی ئەوەی ناوی زیا خەڵکی پردێ هەر ئەوەندە دەرێم خێزانەکەی گریا بوو گوتبی زیا چ دەرێن بکەن بەس لێرە بچمە دەرێ بەس لێرە بچمە دەرێ دەزگای پاراستن تەحەدا دەکەم وەنەبی بێ شەڕەفینە من نازانم کوردە تورکمانە بەس ئینسانە عەرەبە لە خۆ چوو بوو لە حەژمەتان ژنەکەی ئەوەندە پاڕا بۆ لیان کەسەش کە بە ناوی فەلاح کەرکوکی بووە جلی ژنەکەیان لەبەر چاوی دڕاندبوو فەلاح کەرکوکی دەستیشیان لۆ بردبوو یانی دەست لۆ مەم کوشتیان بردبوو بە جانتای لە ئاسایشەکەیدا بوو گریابوو زۆر فەلاوت بی چتان دەوێت کردیت کچتان دەوێت کردیتم شەش ساڵ گیرا بوو تاعەن هاوڕێیان ئەو زیا ئەو فەلاحە لەو ڕۆژی ژنەکانیان نەوێرابوون بچنە مەهاجەیان هەتا ئیزندران هەتا ئیزندران نەوێرابوون بچنە مەهاجەی لە ترسی ئاسایش. کاک وەلید یونس چیڕۆکەکی زۆر مەئساتی هەیە بڕوا بکە مەسولی بزوتنەوەی ئیسلامی مەڵبەند بوو ئەوەی ڕاگەیاندنیان بوو نۆ ساڵ زیندانی کرابوو ئەم دۆسەکەم لەوە باس کرد ئیسا هەر نەدرا بۆ دادگا نۆ ساڵ نۆ ساڵ ئیتر هاوڵاتی بڵاوی کردو ئەمەش بەم ئەمنستیمان گوت کاک سعید بوومە دوعا و دەمی مەسولی شەرق الاوسط بوو کەمپینی عالەمیان کرد ئەخیری پێ ساڵ حکوم درا پێ ساڵەکەش تەواو کرد ئێستا شەش کێ نەجی بەرنەدرایە شەشی کە ئێستا بۆ 20 ساڵ تقریبا لە 2001 گیرا یان کۆتایی 99 نازم شتە چی وایە یعنی 20 ساڵە پێنج ساڵ حوکم درایە 15 ساڵ ئەوها لە ژۆرەیە جلکی بنەوەی خێزانیان لۆ هینابوو و ژنە چێە مرورە لە مەسیفی ڕادەوەستی ئێستا دەرێن لە فلکەکەی مەسیفی ئەو ژنە کردووە قیژ و هۆر ئیتر جلکی بنەوەی ژنەکەشیان لە بۆ کاک وەلیدی نابوت کاکە چتان دەوێت دەیکەم چتان دەوێت دۆتان دەکەم اسمە دەرگوشی دلشاد یوسف ئەگە درۆی دەکەم برێن درۆیە درۆی درۆیە ئاسایش واتە پارێزگاری لە کەرامەتی خەڵک هاوڕێیان ئێمە پەناهەندەین لەو وڵاتەی پۆلیس و دەزگای هەواڵگری سوید بە یەک تەلەفۆن دەگەنە سەرمان چ سویدیەک لە بۆی نییە دەست تفەک لە ئێمە بکە هیچ سویدیەک للعلم ئەمە بارگرانین هەر هەموو پەناهەندە هەر هیچ نە لە ڕووی ئەوەوە کەس لە بۆی نییە پێمان بڵێ سەرڕەش بە جیاکاری بە diskriminering حساب بە جیاکاری کەس لە بۆی نییە شەقەکمان لێ بدە کەچی کچ و ژنی کورد لە بەردەستی ئەو دوو حزبەی ئەو پەڕی سوکایەتیان پێ دەکرێ. کاک نیاز عەزیز ئەوە من وەخت خۆی زۆر ئیشم لەسەر ئەو کەیسەی کرد لە 2014 لە کوردستان پۆست لەسەریشم نووسی. یەعنی هەوڵی دەست ئەوەشیان کرد، عوسمە دەرگوشیەک لەوانە بوو، هەڕەشەیان لێ کردبوو کە خێزانت دەینە بەرامبەرت ئەگەر اعتراف نەکەی. عیسمە دەرگوشی جەلاد لە نوهەتەکانەوە خەریکی جەریمەی. وەڵڵا وەڵڵا عەواد بەندەر وەڵڵا جەل کورە هەرچی جەلاد هەیە بەقەد ئەو عیسمەت ئەرگوشیە جەرائیمی نەکردیە و بەشدار نەبوە جە زۆر ترسنۆکە زیندانەک دەستی بەسرابەوە دەستی کرابەوە هەرات بوو لە ترسان لە ژۆرێش بوو وایە نە عیسمەت؟ هاوڕێیان من بە دەیان زیندانی سیاسی لە دەیان ساڵی ڕابردوو کە بەر بوونە ئەو زانیارانەم دەدەنێ بە سەدان کەسیان گرتیە ئەو مەلەفانە هەمووی هەیە. کەسەکە بوو بە ناوی عەلی ئەسە تەقینەوەکی تەقینەوەکی عەنکاوە گیرا بوو بڕوا بکەن سێ مانگ ژنەکەیان لە بەرامبەری ڕاگرت لە ئی پیاوە ئەو لەو ژووری ئەو لەو ژووری دەستدرێژیان نەکرد بەسەری ئێ بەس یەعنی کاکی من ژنی لۆ دەینێ بەرامبەری ژنی لۆ دەینی لە بەرامبەری لەو بەرامبەری زیندان دەکەی هەر هیچ نەدەی بەمە قسمی ژنان بێ شەڕەفی نا با داعش بی یعنی کورە ئینسانیەت ئینسانی خۆمە ئەوە نییە ئەوی عەرەب بی ئەوی داعش بی ئەگەر ئەمە وەکو داعشمان کرد ئەگەر وەکو بەعسمان کرد ئەتی یعنی فەرقمان چییە؟ یعنی ئێستا ئەمە خەڵکی ئۆپۆزسیۆنین ئەگەر وەکو پارتی و یەکێتیمان کرد فەرقمان چییە؟ سێ مانگ ئەو ژنەیان لە بۆ شەڕی نەفسی لە بەرامبەریان دانابوو. هاوڕێیان عەرەب عەرەبەکی زۆر گیرایە بۆ زانیاریتان لە کوردستان زۆر لە کوردستان گیرایە دەیانگرن دەوڵەمەندەکان داعش دێنە وێندەر بە چار پێنج دەفتەری دوای ئەوە بەریان دەن دەفتەرەک ئەوجا هەندە پارێزەری سەخیفیشیان هەیە تەنسیقە دەرێ ئەمە لۆتان بەرەدەین بە چار دەفتەر پێنج دەفتەری دەفتەرەک لە بۆ پارێزەرەکەی و سێ دەفتەر لە بۆ دلشاد یوسفی و ئیسمە دەرگوشی و محەمەد چاوشین و سیپان و یە ئەو جەلادانە بڕوا بکەن سواریان بووینە سواریان بووینە عەرەب فەقیرانە بڕوا بکەن زیندانیەک دەگوت ئەو ژن و یان دەگوت لەگەڵ کوردان زۆر بە ڕەحمتر بوون ئەو نمونانەی باسم کرد بۆ زانیاریتان زۆر بە ڕەحم بوون دەگوت ئەو عەرەبانە هەندێک هەبوون ژن و منداڵیان دەینا ڕۆژە ڕێک بۆ هاوار و قیژ و هۆڕی ژن و منداڵیان بوو دەگوت لۆ ڕۆژی پاشتر هەموو زیندانەکە تازەی بوو هەموو تاسا بوو ئەوە مەسرور بارزانی ئەگەر درۆی دەکەم تەحەدات دەکەم ئامادەم هەموو ئەوانە شایەدیت لە بۆ بینم هەموو شایەدی لۆ بینم بەس زەمانەتیان بکە هەموو ئەوانەت لە بۆ بینم کە چ دام و دەزگایەکی بێ ڕەوشتت هەیە چۆن بەربووینەتە کچ و ژنی کورد ئێمە لە هەڵەبجە و ئەنفال خەباتمان دژی حەجاج دەکرد ژنی کوردی هەتک دەکرد دەمگوت بەس بیگرین پارچە پارچەی دەکەین بڕوا بکەن 2003 گوتیان لە موسڵە بە برادەرەکەم گوت بیهینە چەندت پارە دەوێ بیهینەوە کوردستان بیکوژن قەزدم لە سەدەیەک نانینە نازانم گوتیان نەما و نازانم چ چ. لەوە لەوەرێ سەدان ژن و کچی کوردی کوشت بوو کوڕی عەلی حەسەن مەجیدی لێرە بوو زۆر کەس دەزانی چەندە بە دوای دەسوڕامەوە وتم مشکیلەک نیە با بکەومە زیندان هەر شتەک بی ئەوانە هەتچی ژنی کوردیان کردیە ئێ کاکی من بەس پارتی و یەکێتیەکەی ئێمەوە دەکەن بڕوا بکەن دەستدرێژی سکسی گەلەک زۆر لە بۆ عەرەبان دەکرێتن ئەوانەین دەوڵەمەندەکان دەگرن بە پارە بەریان دەدەن بە تەنسیق لە نێوان شەبەکەکی مافیایی هەنە بۆیە لەگە کوردەکان زۆر نەرمن ها هاوڕێیان ئەو جەریمانەی ئێمە بزانم زۆربەیان دەکەن یەکەشکەم لە بیر چوو مەلا ئیسماعیل سوسەی هەتا لە بیرم نەچوو هاوڕێیان ببورن مەلا ئیسماعیل سوسەی ئەمە ئەوکو عەقیدە کابرایەکی زۆر توندە ینی لە فکر وەکو فکر لە توند ڕەوە بەڵام ئینسانە و ئەو تۆمەتەی لۆ دروست کرا بڕوا بکەن هەمووی درۆیە لە چەندین شوێن باسی کردیە ژنیان هینا بەرامبەری بارزان قەساپی ناچی ئەی ئەمە زانیتمان بەرامبەری اعتراف دەکەی یان نا تەسلیم تەعەن حاڵەتەکە تۆ بخۆت بینە پێش چاو شتە چیوات لەگە بکەن تر تەسلیم بوو چیان گوت هەمووی کرد هەموو ئەوە هەموو دەبتە مێژوو وە لە یاد ناچ چەندتان چەندتان یعنی من دەمەوێ یەک نمونەی کە بڵێم. لەو هەولێرەی ئەمن دیم لە سلێمانی و لە ئەواش دەیان سەرۆک جاش هەبوو بڕوا بکە سەیارەکانیان دەهات هەموومان دەترساین ئەمان ئێستا نا ئێستا سوارمان دەکەن دەمان بەن لۆ دائیرەی ئەمن دوای ئەوە یەکێتی هات ئێستا پارتی بەڵام یەکێتی و بەعسیان هات لەو هەولێرەی ئەوانەی زوڵمیان لە خەڵک کرد ئێستا لە چێن ڕۆحیان چووە جەریمەکیان باس بکرێ یەکێک بڕوا بکەن هەموو دێتەوە سەر ڕێتان. هاوڕێیان وەک گوتم ئەو تاوانانە زۆربەی ئیسمە دەرگوشی سەرپەرشتیارم 20 ساڵە لە پاراستن و لە ئاسایشە ڕۆستەم هەیە کەسەکە ئەو زۆر زمانی پیس بوو وەخت خۆی لە قەزیەی نیازی لەگە من زۆر ئەوە بوو زۆر جوێنی دپێ دەدا کچێک وازم دەموچاویش سوتایە بازم ڕۆستەم مەنتشی پێ دەگۆترێ دلشاد یوسف ئای ئای نهێنی ئەو دلشادەمان خۆزی هەر لەگەر ژن بوایە محەممەد چاوشین ڕواندزی تاوان بەعسی بوونە محەممەد چاوشین ڕواندزی بەعس یەکێک لە جەلادە هەرە پیسەکانی دژە تیرۆرە سیپان لە بەعسی هەرە تۆخەکانە وەکو گوتم چۆن سێ دوو دادوەر و داواکاری گشتەکەی کەش بەعسی بوون ئەوانەش هەموو ئەوەنە یەحیا هەموو بەعسی بوونە هاوڕێیان من بۆ خۆم هیچ کێشەم نییە بڕوا بکەن هیچ کێشەم نییە بەڵام بەڕاستی ژان دەمگری ژان دەمگری ئازاری ئەو میلەتەیە تەمەنیشم بووتە 52 ساڵ هەمووش بە عەزابمان برتە سەرێ یانی وەکو هەموو خەڵکێک بەس بەرگە ناگرم یعنی ئەو چیرۆکانە کاکە کو دەکری ئەمە نیشتیمانێک ڕووبارێک خوێنمان لۆدا ئێستا بچن دەستدرێژی سکسی بکرێتن یعنی ئەوەش زیاتر بەوەی شێروانی ئەمنی هەژان کە دووجار لە دادگا وای گوت کە خێزانی ئەوە لە دیبلۆماتیک مەگەزین لێدوانی لێوەژیایە دەڵێ چویمە دیداری هاتیمەوە دوای هەفتەکی گۆتیتی هەتا دەرچووی هیچ هیچ لەگە کرا تۆ بزانە بۆ خەڵک وای لێ بێ لە دەزگای ئاسایش کە کە دەزگای ئاسایش واتە باوک و برا و عەشیرەت و هەموو پارێزگارێک لە هەموو شوێنە کاکە دەزگای ئاسایش یعنی ئێستا ئەمن لە سوید ئەگەر دەزگای هەواڵگری ئێرە حکوومەتی ئێرە هەر شتێکی پێ بێ ئامادەم خزمەتیان بکەم. لەبەر ئەوی دەمپارێزی لەبەر ئەوی لەبەر ئەوەی لە بۆ من داندرایە لەبەر ئەوی نابینم زوڵم بکە دەستگای ئاسایش شتێکی زۆر پیرۆزە ئەمن ئاسایش و ئەوانە دەبی ئەمنیەتی قومی خەڵک لێک بدەنەوە بەس کاکە تو بچی دەسترێژی سکسی تەعزیب ئەوە تەعزیبەکان مایە شان بەعس بکەین چەند بە فاشیانە ئەوە بەشەکە لە تەعزیب کرایە بەوانە بەس بخۆزان لە کۆمەڵگای شەرقی و لە غەربیش وەڵا ژن و منداڵت بینە پێشی کەس بەرگە ناگرێت یعنی هەتا کەنجینێ بە مەسلەی ژن دەزری ئەوە دەکەن بڕوا بکەم بە سەدان نمونەی تر هەیە بە سەدان نمونەی تر هەیە. قسەی کۆتاییشمان هاوڕێیان ئەو کەیسە درێژە دەکێشی بەس ئەوەی ئێوە بزانن یانی ڕەنگی پارتی مەسرور بارزانی قوتێک ملهوڕە کەسە کەسێک ملهوڕە ناوێ یعنی تەبعەکیان خراپە و تێدەگەن ئەگەر تەنازلیان کرد یعنی پێ بچووک دەبنەوە پێ لاواز دەبن لە کاتێکدا وانە من قەزم لە گشتی یانی هەر سەرۆکێک هەر سەرۆکێک کە پاشەکش دیتمان چەیان سەرۆک کە پاشەکشە دەکا کە دەست دەچێشتەوە کە داوای لێبوردن دەکات جوانتر دەبێت بەڵام من بڕوا ناکەم چکو دیتمان لە ڕیفراندۆم دار و بەردژیان بوو هەر کردیان بەس زەرەریان کرد ئەلەوەش زەرەریان کردیە لە جێیەک ڕای بگرن باشترە ئەگەنا ئەو کەیسە دەبتە تارمایی و خەڵکەکی زۆر و یەک دووبارەی دەکەمەوە قسەی کۆتاییشم یەکەم جارە لە دوای چەندین ساڵ لە مردنی ئۆپۆزسیۆن ئەوکو حەرەکە یان لاواز بوونی با وا بڵێین خیانەتی گۆڕان کاش بەتاڵێکی ئەخلاقی کرد خەڵک ئاوا بە توڕەیی و بە یەکگرتوویی کەیسەک وەربگرێ بیکاتە کەیسەکی جیهانی هەرچ وڵاتەک هاتە پشتی ئەوە توڕەیی و ناڕەزایەتیەکان و social media و ئێوەیە و هاوڕێیان تکایە بەر لەوەی ئەو بم پاپا حەوتی مانگ دێت تکایە نامە بە خۆتان یان ئەو نامەی ئێمە دامان نایە ئی بنەماڵەی ئەو پێنج زیندانیە ناردیان یان تێکستەک بنێرن پاپا یەکێک لە هێشتا لە ئەوروپا مەسیحیەتیش منبەرێکی گەورەی خۆیتە سەردانی کوردستان دەکا یعنی ئەگەر فشارەکان گەورە بی ئەگەر هەیە ڕەت بکاتەوە لێرە ئەوە شتێەوە دیت جۆزیف بۆریل بامانە نەبوو مەسعود بارزانی بینێ لەسەر چەند سەد مەیلەک نامەکە بنێرن نامای بنێرن page ی پاپامان دانایە. مەیلەکمان لۆ دانایە ئەتوانن ئەگەنا دوو دێری ئینگلیزی بنووسن بە خۆتان دوو دێری ئینگلیزی بنووسن دڵنیابن زۆر کاریگەری هەیە ئێمە نامەمان تەسلیمی پاپای کردیە و برادەرمان هەیە لە ناو ئیتالیا ئیش لەسەر ئەوانە دەکا و و لەو ئەوروپایە حساب لۆ بۆ ئەو شتانە دەکرێت تکایە نامە لۆ پاپای بنێرن بە هەر شێوەیەک خۆ ئێستا دنیا عەولەمەیە ئە بەو نەوعەی ئێمەتان نایە بە نەوعی دیکە بکەن ئاگاداری بکەنەوە کە چ هەیە هەر بەلای کەم با بە مەسرور و مەسعود بڵێ بابە کو دەکرێ ئەوە وابی دەیکەن ئەوانە دەیکەن لە من وەگرە پێیان دەڵێن فشاریان لەسەر دەکەن و و بەو عەجمە نییە کورە هاوڕێیان لە ئەوڕوپای هەموو کات دوو باڵ باڵەکی ئینتیهازی هەیە بەس باڵەکی زۆر ئینسانی خواستەی ئەمە لە ناویان من لە 2006 ەوە ناو حەرەکەم شەوێکی شاد هاوڕێیان ببورە سەرم یەشاندن بەس هەر ویستم کاتژمێر حەوت پێم نەکرا وتم با ئێستا بکەم.